بردەم زانکۆی هەڵەبجەیە. ئەمڕۆ کاتژمێر 9 سێ سەگی بێلانە پەلاماری کچە قوتابییەک دەدەن. ئەویش لە دەستیان هەڵدێ و لە ترسدا خۆی دەکێشێت بە دیواری زانکۆکەدا. بەوەیەوە بریندار دەبێت. مامۆستایەکی زانکۆکە ڕووداوەکەی بینی و بۆ پەیامی دەگێڕێتەوە. هەروەها باز لە مەترسی سەگە بێلانەکان دەکات. ئافرەتان و منداڵان لەبەرەوەی ئەوان زیاترە ترسن مەترسیان لەسەر دروستە بێ ئەم سەگانە کرێ پەلاماریان بدەن هەم لە ڕووی دەروونیەوە ئازاریان پێگات هەم لە ڕووی جەستەییەوە من لە خوارەوە کە هاتم بە سەیارە بینیم سەگەکان تاوان نزیکی بوونەوە و پەلاماریانە داویش بەرگری لە خۆیە کرد هەتا لەوە بوو من بگەمە سەریان خوێنکارەکە ڕای کرد بەرەو ئەو دیوارێکی ڕاگر هەیە لە نێوان ئەو دوو جادەیە ئەو جادەکەیە کێشای بە دیوارەکەشە لێوی زامار بوو بەداخەوە بریندار بووە و دوای ئەوەی ترسەگەکان دوورکەوتنەوە کە من و چەند برایەکی بەڕێز سایقێکی زانکۆ و چەند سایق تەکسیە گەشتینە سەری و خوێنکارێکی کچیش هات دوای ئەوەی تر وردەوردە سەگەکان دوورکەوتنەوە هێور بوویەوە قوتابیانی زانکۆی هەڵەبجە باز لە مەترسیەکانی سەگی بێلانە لە نزیک زانکۆ و بە شانە خۆیەکەیان دەکەن کچە قوتابییەک دەڵێت هەندێک جار سەگ شوێنمان دەکەوێت و پەلامارمان دەدات داوا لەلایەنی پەیوەندیداریش دەکەن ڕێگە چارەی گونجاو بۆ دوورخستنەوەی ئەو سەگانە بگرێتە بەر هەر لەم ماوەیە کە داوامان هەبوو لە ناو زانکۆیە دوسێ سەگی تیا بوو برادەری خۆم بەلایە ڕۆشتین ئیترەرەوە بۆ هان بێتە دەرەوە بۆ مان یان کە جاری وایچین بۆ ناو بازاڕ جەماعەتی سەگی زۆر زۆر بە لە خوارەوە ئاوەستن یان بە دوامان ئەکەون هەنێ جار هەیە سەگی بەرەڵا زۆر زۆرە لە ئەم شوێنەی کە ینی بەشە ناوخۆیەکەی ئێمە داواکارین ینی شوێنێک تایبەت بێ یاخود دوور بخرێتەوە لە بەشە ناوخۆیەکان چونکە ئێمە لێرە کەین هەست بە پارێزراوی ئەکەین بەڵام کەینەوە دەرەوەی داخلی ینی ئەو سەگە بەرەڵانە بینین حاڵەتێکی زۆر ناخۆشە بە تایبەت کچکە خۆی ترسێکی زۆری هەیە لە ئاژەڵەکان پەیام ئەو قوتابی دۆزیە و سەردانی کرد بەڵام بۆی ترسان و شلەژانی دەروونیەوە نەیتوانی قسە بکات قوتابیانیش ترسیانەیە ڕۆژانە لەلایەن ئەو سەگانەوە پەلامار بدرێن دیارە ئەو سەگە بڕەلایەنە مەترسیان زۆر هەیە نەک لە زانکۆی هەڵەبجە وەکو لە زۆربەی زانکۆکانی سەگانە بۆ تەوەی مەترسی بۆ سەر ژیانی خوێنکاران بە تایبەت خانمان و خۆزانی زیاتر لەو ئاژەڵانە ئەترسن زۆرش بڵاوە هیوادارم لایەنی پەیوەندیدار و سەرۆکی زانکۆ بێن بۆ بەهانە ئەو خوێندکارانە ئەو سەگە بەرەلایەنە نەمێنێت لە ناو شارەکاندا لە هەرێمی کوردستان و بەشێک لە شارەکان سەگی بێلانە لە ناو کوچە و کۆڵانەکان و شوێنە گشتیەکان بڵاوبوونەتەوە و بەردەوام لە زیادبووندان زوو زووش لێرە و لەوێ پەلاماری خەڵک دەدەن بەڵام چەندین ساڵە لایەنی پەیوەندیدار نەیتوانیوە چارەسەری ئەو کێشەیە بکات سامان فتاح کانال یاسمانی پیام هەڵەبجە